یاریەکانی خولیانەب لە دووەکانی کوردستان دەستی پێکردو لە کۆمەڵە یەکەم و دووەمی خولەکە هەشت یاری بەڕێوە چوو لە یاریەکانی کۆمەڵەی دووەم لەسەر یاریگەی بنکەی وەرشی بەحرکە یانەی هێرش میوانداریانەی زانکۆی جیهانی کرد نەهات خولەکی یاریەکە هیچ گۆڵێکی بەخۆیەوە نەبینی هەرچەندە هێرشبەرانی هەردوویانە زۆر هەوڵیاندا بەڵام بۆ یەکلاکردنەوەی ئەنجامی یاریەکە پەنابرایە بەر لێدانی یەکلاکەرەوە لە خاڵی سزا بەمەش یانەی زانکۆی جیهان بە ئەنجامی چوار گۆڵ بەرامبەر بە سێ گۆڵ براوە بوو لە یاریەکی تری هەمان کۆمەڵە یانەی پیشەسازی میوانداری یانەی شێخانی کرد لەسەر یاریگای دووەمی فەرەنسۆ هەریری لە نیوەی یەکەم یاریەکە یانەی شێخان بە ئەنجامی سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک پێشکەوتوو لە نیوەی دوێمیش ئەنجامەکە گۆڕانکاری بەسەردانە هاتوو بەمەنجامە بە کۆتایی هات لە دوو یاریەکەی تری ئەم کۆمەڵەیە یانەی بەردەڕەش و سێمێڵ بە گۆڵێک یەکسان بوون و بە لێدانی یەکلاکەرەوە بەردەڕەش سێ بە هیچ براوە بوو یانەی ئاسۆش دوای ئەوەی بووە میوانی خەبات یاریەکەی بە ئەنجامی چوار گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ لێبردەوە لە یاریەکانی کۆمەڵەی یەکەمیش چوار یاری بەڕێوە چوو لەسەر یاریگای پێش مەرگی هەولێر لە هەولێر یانەی بروسک میوانداری یانەی چۆمانی کردوو لە خولەکی چل لە ڕێگای محەممەد عەنتەر پێشکەوت بە گۆڵێک هەمان یاریزان دوای شەش خولەك گۆڵی دووەمیشی بۆیانە شین پۆشەکە زیاد کردو یاریەکە بە دوو گۆڵی پاک بە سوودی بروسک بە کۆتا هات لە یاریەکی تری هەمان کۆمەڵە لەسەر یاریگای بنکەی وەرشی ئەنکاوە یانەی جیهان میوانداری مەخموری کرد یانەی مەخمور لە نیوەی یەکەم بە گۆڵی حوسێن عەلی پێشکەوت لە خولەکی سیونۆ لە نیوەی دووەم یانەی جیهان پاڵەپەستۆی خستە سەر گۆڵی تیپی میوان بە مەبەستی یەکسانکردنەوەی ئەنجامەکە بەڵام لە هێر شالگەڕاوەکان لە خولەکی 86 حوسێن عەلی گۆڵی دووەمیشی زیاد کردو مەخمور بە دوو گۆڵی پاک سەرکەوتنی تۆمار کرد لە یاریەکانی تریش ڕەواندز بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە نیشتیمانی بردەوە و شەقڵاوە بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە ئاڵای بردەوە یەکەم یاری بەنسبەت یاری بەرشی مەخمور یەکەم یاری بۆ زۆر گرنگ بوو لە دەوری یاریگای خۆمان توانیمان سێ خاڵی باش بەدەست بێنی بەڕاستی ئێمە ئەمە زمانە ئەوسار بگەڕێنەوە خولی پلێشی کوردستان هەرچەندە ئامادەکاریەکانمان زۆر لە مێژ نیە تەقریبەن نزیکەی ماکی خۆمان ئامادەکرد بەس ئینشاءڵڵا دەگەڕێنەوە بە خولی پلێشی کوردستان پشتیوان بەخۆی گەورە ئەمە تاخیر ئیستیعدادمان کرد باوەڕت هەبی تەقریبەن 15 ڕۆژە و تیپە خڕ بوویتەوە یعنی لەگە مودیەکان هەتا توانیمان یعنی ئەنجامی زۆر زۆر باش بەدەست بینی بەڵام ئیتر تۆپانێ زاروایە لەگەڵت نییە زاروایم ئەو لاعیبە مۆفەق نابی لە ناو مەلعەبی هیچیش نەبووە گەمەی ترمان لە پێش ئەمە دەتوانی ئیمکانیەتیەوەمانەیە تەعویز بگەینەوە یاریەکانی خولیانەب لە دووەکانی کوردستان لە سیودوو یانە پێکاتوە کە بەسەر چوار کۆمەڵە دابەشکراون هەر یانەیەک دوو یاری تووشی شکست بێت لە خولەکە دەچێتە دەرەوە حوسێن محەممەد کەناڵی پێام هاولێر.